بۆ ئەم بابەتە بەڕێز دکتۆر سۆران سابیر پسپۆڕی نەخۆشییەکانی منداڵان سەبارەت بە هەفتەی جیهانی شیرپێدانی سروشتی و سوودەکانی شیرپێدان لەگەڵمانە. دکتۆر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێر بێن. بە گشتی سوودەکانیمان باس کرد، یانی دیارترین ئەو سوودانەی کە یانی وا کات پێویست بێ بڵێین ئەمە ئەبێ جێبەجێ بکرێ و دایک شیر با منداڵەکەی چییە؟ زۆر سپاستان دەکەم. زۆر گرنگە لەو هەفتەیە کە هەفتەی شیرپێدانی سروشتیە لە هەموو جیهان سەرانسەری جیهان زۆر گرنگی پێدەدرێ ئێمەش گرنگی بەو هەفتەیە بدەین. بەڕاستی ئێستا دەستخۆشی لێ دەکەم کە بەرنمەیەکتان بۆ تەرخان کردو یان بەشێک لە هەواڵەکانتان بۆ تەرخان کردووەوە شتێکی زۆر جوانە. هیوادارم بەردەوام بن چونکە تازە بە تازە لە لای خۆمان ئەو شتە وەکو دەڵێی سەر هەڵدەدا یعنی تا ئێستا هەر گوێمان لە ڕکلامی شیری قوتی دەبی، گوێمان لە ئەوەی دەبی هانی ئەوەی دەدرێت کە شیری قوتو بدرێت، بەڵام ئەو شتە زۆر گرینگە. بەڕاستی ئێمە هەمومان وەکو پسپۆڕی منداڵان، ئێوە وەکو ئیعلامیەکان، وەکو خەڵکی دیکە بەردەوام بین لە هۆشیارکردنەوەی دایکان کە شیری دایک چەندە گرینگە. بێمە سەر پرسیارەکەت کە شیری دایک بۆچی ئەوەندە گرینگە یاخود چ وا دەکا کە بڵێین شیری دایک بدەین؟ شیری دایک گەوهەرێکە، بەڕاستی نیعمەتەکە خوای گەورە دایتە دایک کە بداتە منداڵەکەی. ئەو نیعمەتە بەڕاستی گوناحە منداڵ لێی بێبەش بێ. ئەگەر دایکان بزانن، تەبعەن دەزانن شیری دایک باشترە لە قوتوو، بەڵام ئەگەر بزانن چەند قاتی شیری قوتوو باشترە و سوودەکانی چەند زۆرە، هەرگیز دەستبەرداری نابن. بەڕاستی یانی سوودەکانی ئێمە ناتوانین بە بەرنامەیەک و دوو باسی بکەین. چەندان کتابی ئەوەندە قەبا لەسەر ئەوەی باسی سوودەکانی شیری دایک دەکات. شیری دایک جگە لە منداڵەکەشی تەندروستی با بڵێن سوودی یەجگار زۆرە بۆ دایکەکە، دواجار بۆ کۆمەڵگا، بۆ هەموومان. لەبەر ئەوە شیری دایک لەبەر چی گەوهەرە؟ لەبەر ئەوەی خواردنێکی تەواو و هاوسەنگ و بێ کەموکوڕیە. کە ئەوە لە شیری قوتوودا نییە. شیری قوتوو کەموکوڕی هەیە بەڕاستی. چونکە هیچ شتێک ناتوانێت شتێکی دەستکرد ببێتە شتێکی سروشتی خواکرد. چونکە شیری دایک شیرێکی زیندووە. هەموو پێکهاتەکانی بە دەقیقی بە وردی تێدا ڕێکخراوە، دیزاین کراوە لەلایەن خوای گەورە کە ڤیتامینەکان بۆ شێوەیەک، کانزاکان بۆ شێوەیەک، هەتا یعنی بە دەقایق ئەو مادە خۆراکیانە دەگۆڕێن لەناو شیرەکەیا گۆڕن. لەناو شیرەکە یعنی هەتا یعنی لە زستاندا بە گەرمە لە هاویندا ساردە یعنی ئەو ئەو مواسەفاتانە هەیە تامی دەگۆڕێت کە دایکەکە خواردنێک دەخوا تامی ئەو شیرە لۆ منداڵەکەی دەڕوات دواجار لە کاتی خواردن پێدان زۆر ئاسانکاریە لۆ ئەوەی منداڵ تامی ئەو خواردنانەی وەختی خۆی کردیە یانی چونکە ئەوە لە کاتی شێر پێدانی سروشتی یانی خۆراکێک هەمیشە ئامادەیە ئەو پێویست ناکە بەردەوام ئەتوو بچی شیری ئامادە بکەی و هەرزانە یانی هەموو دەم بەردەستە ئەتوو پێویست ناکە بچی ئەو هەموو قوتی مانگانە خانەوادەیەک چەندی دەڕوا لە ئەوەی کە شیری بۆ منداڵەکەی دەکڕێت و دواتر بەرگری منداڵ بەهێز دەکاتن یعنی شیری دایک وە دەکا منداڵەکە کەمتر تووشی نەخۆشی هەوکردنەکان و کە هەوکردنی گوێ هەوکردنی کۆخە و سەرەتا پرسی و منداڵ چونکە ناسکە و بەرگری لەشی کەمە ئەکید. یعنی تووشی زۆر حاڵەتی نەخۆشیە بێت دکتۆر شیر یعنی ئەبێتە هۆی ڕێگری لەم نەخۆشیانە؟ ئەکید چونکە ئەو نەخۆشیانە وەختی خۆی تووشی دایکەکە بووە بەرگری بۆ دروست کردووە، دژەتەنی دروست کردووە، ئەو دژەتەنانە لە کاتی پێدانی شیرەکە بۆ منداڵەکە دەگوازرێتەوە، بە تایبەتی لە ژەک، کە ژەک یعنی شیرێکی زۆر زۆر گرینگە بەڕاستی، یەکەم هەفتە کە ژەکە زۆر زۆر دەوڵەمەندە بە پرۆتینەکان و دژەتەنەکان، ئەو دژەتەنانە لۆ منداڵەکەی دەگوازرێتەوە وەکو کوتانی یەکەم سەیر دەکرێت، یعنی وا وا پێناسە دەکرێت کە ئەتوو کوتانێکت لە منداڵەکەتدا دژی هەموو نەخۆشیەکان ئەوانەی کە دایکەکە تووشی بووە لەبەر ئەوە منداڵەکە زۆر کەمتر تووشی نەخۆشی هەوکردنەکان دەبێت وەکو هەوکردنی کۆئەندامی هەرس و هەناسە و سکچوون و ڕشانە و کۆخە ئەو شتانە جگە لەوە نەخۆشیەکانی تری وەکو شەکرە قەڵەوی نەخۆشی ئەکزیما نەخۆشی ڕەبۆ ئەو نەخۆشیانەش کەمترە لەو منداڵانە کە شیری دایکیان دەخۆن هەروەها زیرەکی منداڵی ئەو منداڵە شیری دایک دەخوا 1.6 زیاترە لەوانەی کە واتە IQ ەکەی ڕێژەی زیرەکی زیاترە لە منداڵان کە شیری قوتو دەخۆن. باشە دکتۆر یەکێک لەو کێشانەی کە دایکان بەردەوام لەگەڵ منداڵان هەیانە یانی منداڵی تازە لەدایک بوو بەردەوام سەیرەکەن لەگەڵ گەشەکردنیا یانی زوو گەشەکردنیەتی زوو وەکو لای خۆمان ئەڵێ پێگرتنیەتی و زوو دەربڕینی وشە و قسەکردنیەتی تا چەند شیری دایک سوودی بۆ ئەمانە هەیە و کاریگەری لەسەر دروست دەکات؟ بەڵێ شیری دایک سوودی بۆ ئەوەش هەیە لەبەر ئەوەی بۆندێکی زۆر باش لە نێوان دایک و منداڵ دروست دەبێت دایکەکە کە شیری خۆی دەدات لە باوەش دەکات skin skin contact دروست دەبێت پەیوەندی پێست بە پێست دایکەکە لە باوەشیتی ئەوە سۆز و عەتفی دایکەکە لەگەڵ منداڵەکە زیاد دەکات پەیوەندێکی ڕۆحی پەیوەندێکی سۆز دروست دەکات و وا دەکات لە ڕووی دەرونیەوە داکە زۆر بە هەست بە مرتاحی بکاتن بۆیەش ئەو دایکانەی کە تووشی خەمۆکی دوای منداڵبوون دەبن، حاڵەتێکە نزیکەی 10% دایکان لەوانەیە تووشی بن دوای منداڵبوون، لەو دایکانەی کە شیری خۆیان دەدەن کەمترە. واتە لە ڕووی دەروونیشەوە زۆر زۆر گرینگە بۆ منداڵەکە، بۆ دایکەکەش. باش دکتۆر ببورە باسی سوودەکانی شیردان بکەین بۆ دایک خۆی، یانی دایکێک کە شیر ئەدا بە منداڵەکەی سوودەکانی بۆ دایکەکە چییە؟ یەکەم شت دایکەکە زووتر دەگەڕێتەوە بارودۆخی پێش سکپڕی، واتە منداڵدانی زووتر بچوک دەبێتەوە، خوێنبەربوونەکەی زووتر ڕادەوەستێ، ئەوە یەک لە شتە هەرە گرنگەکانە. دووەم تازە باسمان کرد لایەنی دەروونەکەی کەمترە، یانی ئەو هۆکارانەی کە دەبتە هۆی دەروونی دایکەکە تێکبچێت وەکو خەمۆکی دوای لەدایکبوون کەمترە لە دایکەکان کە شیری خۆیان دەدەن. هەروە شێرپەنجەی مەمک، شێرپەنجەی هێلکەدان، شێرپەنجەی منداڵدان کەمترە لە دایکانە. هەروا نەخۆشیەکانی وەکو شەکرە لە دایکانەی کە شیری خۆیان دەدەن کەمترە. لەبەر ئەوە زۆر زۆر گرینگە بەڕاستی ئەتوو ئەو هەموو سوودەی لۆ خۆت هەبی، ئەو هەموو سوودەی لۆ منداڵەکەت هەبی. دواجار بەرەکەتی کۆمەڵگەش. خوایە دکتۆر. بەڵێ. بەرەکەتی خوایە. بەرەکەتی خوایە و نیعمەتەکە بەڕاستی یانی گەوهەرێکە نیعمەتێکە نازانم بۆچی هەندێک لە دایکان لە دەستی دەدەن لەگەڵ ڕێزم لۆ ئەوانەی کە باشە وەڵای دکتۆر عوزرێکیان هەیە. لەسەر بیانوویەک هەیە دایکان کە شیری خۆیان نایەن بە منداڵەکان یانی زیاتر پەیوەندی بە جوانکاری ئەوانەوە هەیە بەڵێ. یانی ئەڵێن ئەگەر شیر بە منداڵەکەمان بدەین سنگمان ناشرینە بێ شۆڕە بێ. بەڵێ بەڵام تەندروستی بەڵام تەندروستی گرنگترە وابزانم لەوەی کە جوانکاری تا ڕاددەیەک وەیە بەو شێوەیەش نییە ئێجگار بەڵام لەوانەیە تۆزێک شۆرتر بێ بەڵام ئەوەش دواجار لە شێرپەنجەی مەمک دەتپارێزی کە شێرپەنجەی مەمک دەکرێ هەردوو سینج ببرێتەوە بەڕاستی یان لەبەر ئەوە تەندروستی زۆر زۆر گرنگترە لە جوانکاری دوای ئەو ڕۆژی جوانکاریە دەتوانی بە شێوازێک لە شێوازەکان جوانکاری بکاتن بەڵام ئەو شیرە بێبەش نەکا لە دایکە هەرچەندە هەر دایکێک بڕیاری خۆیتی بەڕاستی بەڵام ئێمە وەکو پاڵپشتێک ئەو قسان دەکەین لە خۆمخۆریمانە لۆ دایکان و منداڵەکەی لەبەر ئەوەی نییە کە ئێمە بێن ڕەخنە لە دایکان بگرین بەڵام بەداخەوە ئێمە ئەوەی کە لە ناو منداڵانم لەوەی کە لە نەخۆشخانەکانم دەبینم ڕێژەی شیردانی سروشتی کەم بووتەوە خەم دەخۆم لەبەر ئەوەی هەست دەکەم ئەو منداڵانە لە داهاتوودا زیاتر نەخۆش دەکەون. یەک لەو نمونانە لەو ڕۆژانە دایکە گوتی منداڵەکەم لۆ ئەوەندە زوو زوو نەخۆش دەکەوێت. گوتم شیری خۆت خواردیە گوتی نا. گوتم کوتانت بۆ کردیە گوتی نا. ئەوە دوو دوو هۆکاری زۆر زۆر گرینگە لەوەی کە منداڵەکە زوو زوو نەخۆش دەبێت کە ئێستا بەداخەوە خەڵک کوتانیش بۆ منداڵی کەم دەکا یانی پڕوپاگەندەیەک بڵاو بیتەوە کە کوتان خراپە دایکان کوتانیش کەمتر دەکەن لەولا شیری خۆی نادا منداڵەکە زوو زوو نەخۆش دەبی لەبەر ئەوە زۆر گرینگە دایکان بەڕاستی بگەڕێنەوە سە سروشت شیری خۆیان بدەن یەک لە هۆکارەکان بەداخەوە نەشتەرگەریە نەشتەرگەری منداڵبوون وە دەکات دایکە شیری خۆی نەدا بە منداڵەکە ئەوەش ئێستا لە ڕوو لە هەڵکشانە یەکێکی ترە لە هۆکارەکان کە دایکان بەڕاستی شیری خۆیان نادەن بە منداڵەکان. باشە بابەتێکی تر دکتۆر ئەو منداڵە یانی ئێسکی نەرمە بێ یانی ئێسکێکی پتەو و ئەوەی نییە لاوازە ئەمەش هەر پەیوەندی بە شیردانەوە هەیە؟ شیردان تەئسیری لەسەر هەموو شتەکان هەیە لەسەر هەموو کۆئەندامەکان هەیە یەک لەوانە بەڵێ کۆئەندامی با بڵێن ئێسکە پەیکەرە ئەگەر شیردانەکە باش نەبوو جۆری شیرەکەی باش نەبی دەکرێت تەئسیر لەسەر کۆئەندامی ئێسکە پەیکەریش بکە تووشی ئێسکە نەرمەی بکە لەبەرئەوە زۆر گرینگە ئێمە باشترین خۆراک بۆ منداڵەکان هەڵبژێرین کە ڕێکخراوی تەندروست جیهانی و هەموو پسپۆران لەسەر ئەوە کۆکن شەش مانگی یەکەم منداڵ تەنها شیری دایک بخواتن دواتر دەست بکرێت بە خۆراک پێدان و زایدەن ئەوەش کە شیردانەکە بەردەوام بێت هەتا دوو ساڵی دوو ساڵی ڕێک شیری خۆی بدا بە منداڵەکەی و هەر وەکو لە قورئانی پیرۆزیش باس کراوە حولینی کاملین یانی ئەوە هەردوو لەگەر یەکدا گونجاون هەم لە قورئانی پیرۆز باس کراوە لە زانستیش دەڵێت دوو ساڵی ڕێک شیر بدرێ بە منداڵ لەگەر خۆراکە تەواوکەرەکان، لەگەڵ ئەوەش باشترە ڤیتامین دی بدرێ بۆ منداڵانێک کە شیری دایکیان دەخۆن. بەڵێ بەڕێز دکتۆر سۆران سابیر پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان لە ستۆدیۆ لەگەڵمان بوو سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان زۆر دکتۆر سوپاس بەخێر بۆ بێن ئێوە. سەرچاوە سڵاو. بەخێر بێن.